الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکام ئی بەرنامە شیرینە و پێغەمبەر گیانی صلی اللە علیه و آله وسلم ئی دینە عەزیمە کە خوای گەورەی خەڵاتش کردن بە ئێمە، پەیامێ فرە فرە گەورێش چەننە پێ ئێمە، بەرەکی خەیری فرێنێ سەر و زەمینینە. پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرماوە هیچ خەیرێ بە کەم مەزانە و بە سووک تەماشەش مەکەرە، تۆ مەزانی بە کامەیشا ملی بەهەشت. فەرماوە تەنانەت ئەگەر حیچت نەبی، دلێ گرد و خەیرەکانە تەنها ئان نەبۆ کە دەم و چەمڵ گەشە چەنی ئیماندارا خەفەتەکە وێڵ نەقڵ مەکەری پێ ئایشە وەشەویسی و مەحەبەت و جوانی ڕوێڵ نیشانە و ئایشە مڵێ فەرماوە ئینە بۆ بە ئەجر و سەدەقە و خەیرە پەی تۆ. یۆجە سەحابەکە ئەمە خزمەت و پێغەمبەری صلی الله علیه وسلم فەرماوە یا رسول الله والله من حیچی چانەم نییە بەس سورەتە و قل هو الله سورەت و ئیخلاصی فرە وەشگەرەکەن فرە حەزم چا سورەتێن. فرە کەیفم پەنەژمی. وەشەویسی فەرماوە، حبک ایاها ادخلک الجنە. وەشەویسڵ پێ ئا سورەتێ وزۆڵ دلێ بەهەشت. تەنها ئی سورەتێ مە وەشە گەرەکەنەو حیچی تەرم پەنە مەکریۆ. مەتا وە خزمەت و دینەکەی کەرو هەر ئینەیە کەرو. فەرماوەش ئانە وزۆڵ دلێ بەهەشت. فەرمایشتی ئەوەنە فەرماوە، سبق درهم مئة الف درهم. یەک درەم جایچانە سەدەقەنە وەڵێ 100,000 درەما مەوە. چونکە ئی درەمە کە بەخشریۆ تەماشۆ گولانەیەکەیش مەکریۆ، تەماشۆ ئان نیەتەیە کریۆ کە چەنی ئی کەسەیە بەخشان. پۆچی عەبدوڵڵای کوڕی موبارەک فەرماوۆ، رب عمل صغیر تعظمه النیە. فرە وەختی بۆنە کە عەمەلێ وە کردەوە فرە گولانە، بەڵام نیەتەکەو تۆ فرە فرە گەورەش کەرو. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرماوە، ئینسان جارێکیان هەن دنە خورماوەش بەخشێ نە ڕۆ قیامەتی نە ئەنە و کەش و ئوحدی خورماوی ماراوە ماچا ئینەتە بەخشێ. فەرماوە یا ئیلاهی من هیمن نەبەخشان. فەرماوە نە ئا دنە خورماوێ بەخشاڵ خوای گەورە کردە پە کارێش پە نەکەر ئەنە و کەشێ وەش سەر بێ. چونکە ڕەحمەت و خوای فرە گەورەن مامەڵەش چەنی عەبدەکاش. ئێمەی ئیماندار ئەشم حیج عەمەلێ جە عەمەلەکا بە کەم نەزانن. بۆچی حەسەنی بەسری پرسیارشا کردوەنە وا چە جاری چەن هەن ئینسان داوە چیە ماوە نەکەرۆ بەخوا قینی مانە چەنەش جاری چەن ڕۆنە مەن مێرە مڵی مێش بەنە وەش حاڵێ جنێن مێ پانەیە ئایا ئەجرما دەس گنۆ فەرماواش ان ذلک من المعروف ئی چێوە کە دە تۆوە نەقڵ وە پێ هەر کەسێ تەری با کەم بۆ با کەم و کوڕیش فرە بۆ ئینە گر خەیرە و پەنەش ماچریۆ مەعروف وان فی المعروف لأجرا و حەتمەنیش هەر چێوە کە مەعروف بی و خاسە بی ئیلا ئەجرش هەن لای خوا لا خوایۆ جل جلاله با ئی کەسەیچە بە دڵیش ناوە بۆ پەنە بە ڕۆحیش ناوە بۆ پەنە نیەتی چڵ ناردە بۆ. ئێمە ئینامێ دلێ بابەتێ ئیسلامی فرە گەورەین، بەڕاستی ئومەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم ئینامێ دلێ خەیرێ فرە گەورەین. ئێمە بەیانی کەرمێوە موسمێ گر بە ئەجر پێمان بنووسێ، ورمێزمێ هەر بە ئەجر پێمان بنووسریۆ. پۆچی وەشەویست فەرماوە عجبا لأمر المؤمن إن أمره كله له خير. سەرم سوڕمەنۆجە هەرمان و ئینسانی ئیمانداری هەرچی چێوشەن هەر خەیرە، هەر جوانیە، هەر جەماڵە. ئی ئاینە پیرۆزە کە وڵات و ئێمەن و تایبەت هەورامانات و ئێمەنە کە ڕەگ و ڕیشێوە قووڵەشەن گریاگەنە هەستش پەنە کەرمێ حەر جە سەر و سفرەکامەوە تەماشە کەرمێ جە ژەنمارە بڕێنە جە زاڵێوەنە جە ئەڵێ بۆ جە سەر قەبرامانە گر بوو پێغەمبەری کەرمێ صلی الله علیه وسلم جوانی و جەماڵ و ئای ڕەگش کوانە رە گریاگێوەنە مەبۆ هیچ یۆ جە عەبدایەتێکا بە گولانە تەماشە کەرمێ ئەشم گردی بە گەورە تەماشە کەرمێ مەزانمێ خوا جە کامیشانە عەفوە ماکەرو. فەرماوە و فەرمایشتێ پێغەمبەرینە صلی اللە علیە وسلم ئافرەتێوە زانیە زیناکارە ئومەتەکە وەڵتەرین لوا ئاویش واردە توتێ وەژدی زاناش کە تەژنە شاو ئاویش ئاردە سەرۆ داشپەن فەرماوە خوا جل جلاله بەهۆ ئی کردەوە گولانەیەوە خوای گەورە عەفوە کرد عەفوە کردە. دەی عولەمێ فەرماوە ئەگەر ئافرەتێوە زیناکارە خەیرش چەنی توتێوە کردێ بۆ خوای گەورە چەنەش وەش بیە بۆ ئەی ئەشم ئی عەبدێ کە خەیرە چەنی یەکتری کەرا چەنی خوا چنەشا وەش بۆ چەنی یەکتری مامەڵێوە جوان کەرا چەنی خوا چەنەشا وەش بۆ ئێمەی ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم. ئێمە خەڵکێوەنمێ کە پەی خەڵکی خاسێنمێ پەی زەمینی خاسێنمێ. نالی شعرێ وەشەنە فەرماوە هەچا هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەمێستا موو بەمووم ئەخی ئەغیارە بێ تۆ. فەرماوە خوایە هەتا تۆ ئاشنام بێنی گرد و سەر و زەمین و کەون و کائیناتی ئاشنام بێ. کە تۆم وەنە تێکشیەی گرد ئەغیارێنێ بە من و گرد دژێنێ بە من. ئێمە ئوممەتی پێغەمبەری صلی اللە علیە وسلم چەنی گەردوونی ور سوڕیەیمێ وەرو ئانەی گر مەیدانێ خاسەنە ئەشم بەرێ گنمێ. جوانی ئێمە گر مەیڵانێ وەنە ئەشم بەرکەوتە بوو ئەشم وینریۆ. بۆچی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرموو المؤمن کالشامة بین الناس. تەماشا کردی ئەگەر ڕوێ فرە جوانە بوو دەموچەمێ فرە جوان بوو چەرمە بوو خاڵێ سیاوەش پۆوە بوو عولەمێ نەفسی فەرماوە کە تەماشەڵ کەر یەکەم چێتۆ تەماشۆ خاڵەکەی کەری فەرماوە ئیماندار پێسە خاڵە و جوان و دلێ چەما و کەسێ وەچەینە ئەپاسن دائیمە دلێ کۆمەڵگا و مجتەمەعینە چەم گنۆ سەر و خەڵکی موسڵمانی چونکە ئەهل و خەیرین ئەهل و جوانین ئەهل و جەماڵین گر خەیرێوە نە هەن گەر مەیڵانێوە خواناسی و تاعەتی نە تەواجودش هەن پەوچی فرە موهمە هەر یۆجە ئێمە زانمێ چەنی مامەڵە کەرمێ چەنی ئی دینەیمە چەنی ئی ژیانەیمە چەنی عەبدەکە چەنی مەخلوقات و خوای سەر و زەمینیۆ هەتا وەکو ئە وەختەی یاومێ و حزور و خوای بە سەرێ بەرز و بە ڕوێ گەش و حزور و ئاینە مردمێ داوا کەرمن جەزات و پاک و پەروەردگاری گرد و گوناهەکانما وەش بۆ عەفوەما کەرۆ بە ئەهل و خەیری قەبوڵێما کەرۆ. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.